لەگەڵ میوانەکەم دەستەکەم بە گفتوگوەکانم بەڕێز دکتۆر عومەر حوسێن ڕەواندزیما مۆستای زانکۆ و سپۆری پلان ڕێژی بۆ خزمەتگوزاریەکان و GIS لە سۆرانەوە لەگەڵم دەبێت. دکتۆر، ئێوارەتان باش، سوپاس بۆی کە ئامادەن لەگەڵمان. سەرەتا بابزانین هۆکاری گۆڕانی کەشوهەوا لای بەڕێزتان بۆچی دەگەڕێتەوە؟ بەڵێ، سەرەتا ئێوارەی جەنابتان و بینەرانی کوردستان 24 باش. سەبارەت بە گۆڕانکاری ئاوهەواییەکان، فاکتەری سەرەکیەکەی دەتوانین بگەڕێنینەوە بۆ هەڵسوکەوتی نابەرپرسانەی مرۆڤ لەگەڵ ژینگەکەیدا. چونکە بەڕاستی ڕۆژانە گۆی زەوی بڕێک لە تیشتی خۆری پێدەگاتن و ئەو بڕە چەندی پێدەگات ئەوەندە هەڵ دەگەڕێنێتەوە بۆ بۆشایی ئاسمان. لەم حاڵەتەدا هاوسەنگیەک دروست دەبێتن لە گەیشتنی تیشک و لە هەڵگەڕانەوەی تیشک. بەڵام لەو چەند ساڵانەی کۆتاییدا بە تایبەتی دوای شۆڕشی پیشەسازیەوە بڕێکی زۆر لە گازە گەرمکەرەکان وەک CO2، گازی میثان، چەندین گازی تر کە بە گازە گەرمکەرەکان دەناسرێتن مرۆڤ بە ڕێژەی بەرزەوە خستۆتە ناو بەرگی گازیەوە. ئەمە بۆتە بەربەستێک یان ڕێگرێک بەرامبەر گەڕانەوەی ئەو تیشکەی کە لە خۆرەوە بۆ ماندێ بۆی بگەڕێتەوە بۆ بۆشایی ئاسمان. لە ئەنجامدا پلەکانی گەرما بەرزبوونەوەی بەخۆوە بینیوە. بە ڕێژەی 0.8 پلەی سیلیزی ئاوی دەریاوز دەریایەکان پلەی گەرمیان بەرزبووتەوە و لەسەر وشکانی بە ڕێژەی تەقریبان 1.4 تا 1.6 لە هەندێک شوێندا پلەی گەرمی بەرزبووتەوە. وەکو مامناوەت بە 1.2 پلەی سیلیزی پلەی گەرمی بەرگی گازی بەرزبووتەوە. ئەمانە هەموویان کاریگەری نەرێنی دروست کردووە. هەرچەندە لەوانەیە خەڵکێکی زۆر وەبزانێ گۆڕانکاری ئاوهەوا تەنها خۆی لە بەرزبوونەوەی پلەی گەرمیدا دەبینێتەوە، بەڵام لە ڕاستیدا ئەمە بەشێکە لە سیناریۆیەکە، لەمە زۆر فراوانترە گۆڕانکاری ئاوهەواییەکە. گۆی زەوی وەکو سیستەمێک وایە. بەڵێ، عادەتەن بەخۆی گۆی زەوی وەکو سیستەمێک وایە. کاتێک پلەی گەرما بە 1 پلەی سیلیزی بەرز دەبێتەوە، ڕێژەی ترشی ئاو بەرز دەبێتەوە. کە ڕێژەی ترشی ئاو بەرز دەبێتەوە ئێستەمە وای کردووە لە ناوچە کەمەرەیەکان بەڕاستی ڕاوە ماسی بە ڕێژەی 170 کەم بکاتن داب بەزێتن، یعنی بەرهەمهێنانی ماسی کەمی کردو بە ڕێژەی 170 لە ناوچە کەمەرەیەکان. بەفری جەمسەرەکان تواوەتەوە، واتە سەوەڕ دەکرێتن تا ساڵی 2050 بەفری جەمسەری باکوور بە تەواوەتی بتوێتەوە. ئەمە وا دەکاتن ئاستی ئاوی دەریا و زەریایەکان بەرز بێتەوە. لە ئەنجامدا زۆر شاری کەناریمان هەیە ژێر ئاو دەکەوێتن. ئەمە یارمەتی دەردەرێتن بۆ ئەوی کۆچێک دەست پێ بکاتن، کۆچێکی مرۆیی، کۆچێکی ژینگەیی بەهۆی گۆڕانکاری ئاوهەواییەکانەوە. جگە لە دکتۆر عومەر دەتوانین بڵێین ئەمە کاریگەریەکی زۆریش دەکاتن؟ بەڵێ. بەڵێ دکتۆر عومەر، مەبەست بە ئەو پرسیارە ئاراستێ بەڕێستان بکەم. ئێستا ئەگەر بینەرێک یاخود هاوڵاتی گوێبیستی من و تۆ بێ دەڵێت لە عێراق و هەرێمی کوردستانیش بابینەوە لای خۆمان، ئێمە وڵاتێکی گەورەی بەرهەمهێنەر نین و پیشەسازی زۆر گەورەمان نییە، بۆچی ئەم کاریگەریە قورسی کردوەتە سەر کەشوهەوای ئێمە لە هەرێمی کوردستان و عێراقیش؟ بۆ خۆتان ئەزانن کە لە مانگی ڕابردوە تا ئێستا تەپوتۆز و خۆڵبارینێکی زۆر عێراقی گرتووەتەوانێ و پشکی شێری ژەتوانم بڵێم زیاتر بەر عێراق خۆی کەوتووە، بەڵام ئێمەش بێبەش نەبووین لەو تەپوتۆزە بۆ هەرێمی کوردستان. ئەنی هۆکاری ئەم گۆڕانی کەشوهەوایە لە عێراق و هەرێمی کوردستان چییە؟ خۆی ئەم گۆڕانکاریە ئاوهەواییانە فاکتەری سەرەکیەکەی وڵاتەکە نیە بەڕاستی، یعنی با داتایەکتان پێ بڵێن. دە وڵات بە ڕێژەی 173 بەشداری دەکاتن لە گۆڕانکاری ئاوهەوایی. لە کاتێکدا تەقریبەن 130 وڵات تەنها ڕێژەی 176 ڕێژەی بەشداریەکەیتی لە گۆڕانکاری ئاوهەواییەکان. چکۆ بۆ وەکو ئاماژەم پێکرد گۆڕانکاری ئاوهەواییەکان لە ئەنجامی دەردانی گازە پیسکەرەکان یان گازە گەرمکەرەکانەوە دروست دەبێتن. ئێمە بەرهەمهێنەری ئەم گازانە نینە، وڵاتانی پیشەسازی پێشکەوتوو ئەمانە بۆ یاگەن بگەڕینەوە بۆ ڕێککەوتنامەی پاریس. دەبینی زۆربەی وڵاتانی پیشەسازی کۆک بوون، ئیتیفاقیان کرد کە ساڵانە ڕێژەی گازی پیسکەرەکان کەم بکەنەوە و هەروەها ببنە دۆستی سەرچاوەی وزەی پاک. بەڵام دەبینین لە هەندێک کۆنفرانسە دیکە ئەمریکا بەشدار نەبوو، هەندێک وڵاتی دیکە بەشدار نەبوو. چکۆ بۆ ئەمە یعنی دەتوانین بڵێین زیان لە ئابووری ئەوان دەداتن، چکە ئابووریەکەیان لەسەر حسابی دەردانی ئەو گازە پیسکەرانە گەشە دەکاتن. بۆیە کاتێک ئەمانە دەبنە سەبەبی دروستبوونی گۆڕانکاری ئاوهەوایی، بێگومان زیانەکانی ئێمەش دەگرێتەوە و ئەوانیش دەگرێتەوە. وە زۆر زاریوە هەیە، یعنی بۆ نمونە ترشەباران یەکێکە لە دەرەنجامی پیسبوونی بەرگەهەوە. بەریتانیا
بريطانيا غازا بيسكرا كان دخات الناو برجي غازيا و بهوي برزيلو لكيشكان يعني وا هواياك دي غوازيتو بس تر سويد دا دي ترشباران دبارت الواتا سيل كان ستساوي ستساوي ترشبارانك بريطانيا بلام سويد بعد زكي داتن ايمش بهمان شي ويدا ولاتاني بيشكوتو فاكتر كان دروز دكان ديخن الناو برجي غازيا و زيانا كاني بيغومان ايما بعد زكي دادين زور باشا دكتور عمر برستان لا کشو هوایی که خوش دانیشتون باگراوندان پیم وابه لباخه که سوزایی دبینم اما رابه کشه با او پرسیاری کبلم آیا پشتینه سوز که ایسا لعراق دا داواده کرد و لحرمی کردستانیش لحندیگ نوچه بطایبد لحولیری پایتخت بریار بو کدروز بکره اما توانه هاو کار بید لو ریگری بید یا خود ریگری بکد لو خول بارین و تپو توزهی که ایسا نوچه که گرتو توانه چون که وکو بشگ لچاره سر دی بینن بیگمان پشتون سوز کاریگری زور زورا و کاریگری کانی زور بر تصاود بیتن کاتیک بنیاد دنجتن لشونک دا بلام حض دکم او حقیقتا بگیرم که تنها پشتون سوز کافی نیه بوی ایما بتوانین لکاریگری نرین یکانی خوربارین کم بکینوا یک لمانه ایما دا بیتن بایخ بدین زگلوی سکا براستی اندکشتی دا بیر روم بیتن زالبون بسر کشیه چی بم شوه دا که خولبارین لأفریقیا و اوزارا سرطاوی خولا که بول سر نوسی ایما دا باری دا بیتن پیوستی به هولی نیو دولتی هی پیوستی به هولی هریمی هی بو اوی بتوین او کشیه چار سر کن بس خولبارین اکا بس با پشتونی سوز لبن نابر دره بله کاریگری کانی کم دا کاتوا بلام لهمان کات دا بیتن بونمون ایما خاک بپارزین لدا مالین خاک بپارزین لوی حل بوشیتو دبی خاک زیاتر بون منداب پوشتتن برو پوشی اما نه چونه که دکتر عمر خاک چونه پارزین چون دا پوشتره چون دا پارزین ایما هنده جینگه من هی براسی جینگه فشلا لوازا خوی کش بدا پوشراو با کجوگیا بلام ایما امروف دا چین توانای لوراندنی بون منا مرعایا توانای لوراندنی ستر سر ست سر عجالی هیا ایم دین دو صد سریتی داد دلوارنی لانزام دا خاکه که داده تشریتن پوشاکی روچی لسر نال مینتن زیادتر روبروی هوا ده بیتو لانزام دا خیراتر دا دمال دیتو دمالی نکش ورده ورده او تپو توز دا هوایه که خیره که زیادتر دا بیو حالی دا گریتن بسن نوچه دیگه دا دی بارینتن واتا ایم دا بیتن هول بدین یکم شد روبرکانی ای توشی به بیابان بوند بن کمی بکینوا سو براسی زور به سرتاوی او تمام وقت چاره سر دکتور امدتن بیابانه کانا یم خوش من ای وقت چاره سر و نالم یک دبی روپوشی زگلا برین گرین ایریا یکان یعنی پشتونه اوساوس امد به هاول بدین زوی زیا سوزای خو له دزنه دا وات او کجوجی کلا سری گشی کردو امد بهتن پارسګاری لپکین هر وه د بیتن ریکای کشتوکالی تندروست او نوې بګرینې بر یعنی له زوربې ولاتان زیان است چلان نه ماو چلانی خاک نه ماو څو چلانی خاک په تایبت یګن او هواکه او شګ بیتن او خاکه الله وشنه دغه هلی د وشنه تو زیاتر روبروی هوا د بیتو واته باکان د توان زیاتر او دن کولان له ګل خویان حل بګرن اما نه همي ریکار براستی بو کم کړنوي کاریګری نری نکانی و زګل لما د بګرینو بو فاکتور استراتیجیکا که اوی ایما هول بده پلی ګرمي ګوي زوی لبرزبونه وا راب ګرین که اما دکریتن براستی بلام نه رګای هول چینه دولتي او دولتن په پیڅن ولات یک ناتو نیم کار انزام بده بله برایز دکتور عمر حسین روان دوزی ما مستیزان کو سپورو پران رژی بو خدمت گزاریکانو جی آی اس لسورانو سپاس بو کله ګلمان بو